بەڵێ ئازیزان، لەگەڵتان بەردەوام ئەبین و لەم بەشەی بەرنامەکەمان کە بەشی کۆتاییشە قساکەین لەسەرەوەی کە چۆن ئەگەر مامۆستایەک ئەوێت وانە بە فێرخوازەکەی، بە خوێندکارەکەی بڵێت، یاخود ئەگەر دایک و باوکێک ئەوێت بەهایەک لە مناڵەکەیە دروست بکات، یاخود مناڵەکەی ڕەفتارێکی هەیە ئەوێت ئەو ڕەفتارە تێی بگەیەنێت هەڵەیە، بۆی کە مناڵەکە بەردەوام نەبێت لەسەری، ئەمە لە ڕێگەی یارییەوە بە چ شێوەیەک ئەکرێ ئەنجام بدرێت؟ واتە کاریگەری یارییەکان لەسەر منداڵ بۆی کە فێری بەهای بکەی، بۆی کە خۆشەویستی بۆ دروست بکەی بۆ وانەکانی، هەموو ئەمانە لەسەر ئەم بابەتە ئەدوێین بە میواندارێتی زۆر بەڕێز مامۆستا زەهرا محەمەد، ڕاهێنەری یارییە فێرکارییەکان. مامۆستا زەهرا سڵاو لێ بێ، زۆر زۆر بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوون، زۆر بەخێر بێی سەرچاو. بەڕێزت بەم یاریانە چۆن فێری منداڵەکان ئەکەیت کە بۆ نمونە وانەیان خۆش بێ، چۆن وانەیان فێرەکەی، چۆن بەهایان تیا دروست ئەکەی؟ زۆر زۆر سپاس. وەڵاهی بۆ لەوە دەست پێ نەکەین سەرەتا لە بەینی ئەو هەموو ڕێگەیانەی کە بۆ وانە وتنەوە بەکارهێنرێ، بۆ من یاریم هەڵبژارد. لە ئێستا میتۆدانێکی زۆر هەیە بۆ وانەوتنەوە یان بۆ فێرکردن و ڕێگا و شێوازی جۆراوجۆری زۆر هەیە کە لە جیهانا بەکارهێنرێ. بۆچی من یاریم هەڵبژارد؟ من هەم وەکو دایکێک هەم وەکو مامۆستایەک، 10 ساڵ ئەزموونی مامۆستایەتیم هەیە و 9 ساڵ ئەزموونی دایکایەتیم هەیە، هەمیشە خەمە گەورەکەم و هەمە گەورەکەم ئەوە بووە چۆن بتوانم قوتابیەکەم یان مناڵەکەم بە ئاسانترین شێوە فێرکەم و ئەم فێرکردنە بۆ ماوەیەکی زۆر لە زهنیا بمێنێتەوە، ئەوە نەبێ من لە لەحزا فێری کەم و دوای فێرکردنەکەی من هەرچەندێک هیلاکەتێکی زۆر بۆ من بۆ مانوبوونێکی زۆریش بۆ ئەو لەبیرچوونەوە ڕووبا. گەڕانێکی زۆر بە ڕووکارێکی ئەکادیمی کردم بۆ دیراسات و خوێندن و ئەوانە بۆی بزانم کامە ڕێگا تەسیری هەیە. سەرەتا ئەبێ ئێمە بزانین فێرکردن چییە و فێرکردن چۆن ڕۆیە و دوای ئەوە ئەو ڕێگا هەڵبژێرم بۆ ئەوەی کە ئەم کاری پێ ئەنجام بەم. بۆ نمونە ئێمە هەریەکە لە ئێمە گە بمانەوێ بڕۆین بۆ شوێنێک، سەرەتا بێ بزانم ئامانجەکەم چییە، ئەنجا ڕێگە و وەسیلەی گونجاو هەڵبژێرم بۆ گەشتن بە ئامانجەکەم. فێرکردن لە سەرەتا پرۆسەیەکە کە لە ناو زهنا ڕوئەیە و زهن لە نیرۆن پێکێ. نیرۆنەکان ئەگەر بمەوێت جۆرێ قسە بکەم کە ئەگەر دایکێکیش کە گوێگر و بیسەری ئێمەیە خوێنەواری نیە لێوان تێبگا هەتا دکتۆرایەک، ئاوا بۆتان باسەکەم. نیرۆنەکان حساب کە ئاوا بڵین بە شێوەی ئەم دوو دەستەی من لە بەرامبەر یەکتریا وەساون و هەر کاتێک من بمەوێ شتێک فێر ببم، بۆ نمونە منەوێ فێری سایەقی بم، ئەمەوێ فێری پاسکیل سواری بم یان هەر شتێک بم، ئەبێت پردێک لە بەینی ئەم دوو نیرۆنا دروست ببێ، ئەنجا من ئەڵێم فێری ئەو ڕووداوە بووم. بۆ نمونە تۆ یەکەم جار کە خۆ فێری پاسکیل سواری ئەکەی کە لێ ئەخوڕیت و هەوڵەدەی خۆ فێرکەی، چەند جارێکە ئەکەویت و ئەوانە، ها ناتوانی هاوسەنگی ڕاگری، ناتوانی سەیری پێشەوەی خۆت کەیت و ئەوانە ئەکەوی. بەڵام دوای چەند جارێک ئەم پردە دروستە بێ، بە دووبارەکردنەوە و دووبارەکردنەوە پردە دروستە بێ و بە دروستبوونی ئەم پردە ئۆتۆماتیکی تۆ ئەڵێی فێربووم. کەواتە من وتم فێربوون بە دووبارەکردنەوە. ڕێگە حەلەکەی ئەوەیە کە من ڕاهێنان و ڕاهێنان بکەم. مادەم بە دووبارەکردنەوە ڕۆیە، ئەی چی یارمەتیە یا هۆرمۆنەکانی فێربوون یارمەتیە کە باشترینیان سێدانە هۆرمۆنەکانی دۆپامین و ئاسیتیل و هەروەها هۆرمۆنانێکی ترن. بەڵام من جەختە سەرەکیەکەم لەسەر دۆپامینە کە چ کاتێکە ڕژێکە، کاتێکە چێژ لە منا دروستە بێ، کاتێکە تۆ لەزەتە بەی هۆرمۆنی دۆپامین ڕژێ و کاتە ژینگەکە ئامادەکە بۆی کە من فێر بم. لەبەرەوە ڕێگەی یاریکردنم هەڵبژارد کە یەکێکە لە ڕێگە زۆر باشەکان بۆ ئەوەی کە بەرامبەر ئامادە بێ بۆ فێربوون. زۆر باشە کە مادام باسی منداڵ ئەکەین، منداڵ بۆ خۆی ئەکەوێتە بەردەم دوو پەروەردە، پەروەردەیەکیان خێزانە، پەروەردەیەکیان سیستەمی پەروەردەیە کە تۆ منداڵەکەتی تەسلیم ئەکەیت. پەروەردەی خێزان ئایا ئەم شێوازی یاریانەی کە ئێستا لە بەردەمی من ئێمەیە ئەمڕۆ ئێستا قسەی لەسەر ئەکەین، دایک ئەتوانێ وەکو مامۆستا ئەگەر نەشتوانێ وەکو مامۆستا ئەو ڕێگای کە تۆ باسیەکەی خۆشیە بە مناڵەکەی بەخشێ لە ڕێگەی ئەم یاریانەوە فێری کۆمەڵێ هەڵسوکەوتی جوان، فێری کۆمەڵێ وشەی جوان، فێری کۆمەڵێ ڕەنگی جوان، فێری کۆمەڵێک ڕێزگرتنی جوان، فێری ناساندنی کەل و پەل و پێداویستیەکانی چواردەوری ئەتوانێ ئەمە بەکار بێنێت؟ بەڵێ زۆر بە تەئکید. یەکێک لە کۆرسەکان کە ئامادەم کردووە، کۆرسم خاصەیە بۆ مامۆستایان و هەم بۆ دایکانیش، تایبەتە بۆ دایک و باوکە خەمخۆرانی کە ئەیانەوێ بە ڕێگایەکی ئاسان مناڵەکەیان فێری بەهایە بکەن یان فێری ئەمە زۆر سەرنجی منی کارێ بکەن. بەڵێ ئەوە بۆ فێرکردنی هەستەکان بەکارەهێنرێ کە هەم لە باخچەشا ئەتوانی وەکو مەنهەجێک بەکاری بهێنی، هەم دایکێکیش ئەتوانێ. ئێستا حالیەن ئەوم بۆ دایکێک ئامادە کردووە پاکێجە کە داوای کردووە ئەیەوێ مناڵەکەی هەستەکانی بە باشی ناتوانێت دەربڕێ. هەستەکانی ناناسێتەوە زیاتر ئەگریە ها کڕوزە ئەوانەیە چۆن بتوانێ بە تەدریجی کۆمەڵێ پاکێجی تایبەت هەیە کە هەمانە و تایبەت بەو بوارەیە و ئەمەش چۆن ئەکرێ؟ زهنی مرۆڤ لە ئێمە سێ جۆر یادگەمان هەیە، یادگەیەکی کورتخایەن و یادگەیەکی درێژخایەن و بەچی مەعلومات داغڵی ئەم دوو یادگەیەکەین غەیر ئەبێ بە شتێ داغڵی کەین بە ڕێگەی هەستەکانمان، هەستی بینین و بیستن و بۆنکردن و تامکردن. من هەتا شتێک بۆن نەکەم و تامی نەکەم یان نەیبینم چۆن ئەو مەعلومەیە ئەگوازمەوە بۆ مێشکم؟ ناکرێ وەنیە؟ تۆ کاتێک کە مەعلومەیەک زۆرترین هەستی تیا بەکار بهێنی قوتی زیاترە بۆ خێرا ڕۆشتن و مانەوە لە ناو مێشکا. کاتێ تۆ ئەم کەرەستانە بەکارەهێنی کەواتە هەستی بینین و دەرگیر کردووە، هەستی لەزەت ئەها جوڵە جوڵە و دەرگیر کردووە کەواتە کاریگەرترینیان بۆ ئەوەی من لە ماوەیەکی کەما فێر بم ئەوەیە کە من هەستی جوڵەم و هەستەکانم هەستی بڵێن خۆشی و شادی و خەم و سترێس و ئەوانە ئەگەر ئێستا سەحەر خان بپرسم بڵێم ئەو ڕووداوە کامەیە لە حەیاتدا کە قەت بیر ناچێتەوە ئەکید ڕووداوێکم پێ ئەڵێ کە زۆرترین هەستی دەرگیر بووبێ لەگەڵیا تێکەڵ بووبێ لەگەڵیا بۆ منە زۆر خەفەت خوارد بێ لەو شتە یا زۆر خۆشحاڵ بووبی لەو دەقە قەت قەت بیر ناچێتەوە لەبەرئەوە ئەمە زۆر بە سەریعی گواستراوەتەوە بۆ memory کورتخایەن و memory کورتخایەنیش وتوێتی ئەم بابەتە زۆر گرنگە خێرا بۆم بنێرە بۆ memory درێژخایەن وایە؟ کەواتە دایکێک کە ئەیەوێ مناڵەکەی فێرکا یا مامۆستایەک ئەیەوێ مناڵەکەی فێرکا ئەبێ زۆرترینی هەستەکانی دەرگیری بابەتەکەی خۆی بکا. ئەوە نییە من هەرچەندێک مەعلومەکەم باش بێ بەڵام ئەگەر ڕێگەکەم باش نەبێ بۆ گەیاندن مناڵەکە هەستەکەی دەرگیر نەبێ من ناتوانم ئەو مەعلومەیە هەم جێگیر کەم و هەم بۆ ماوەیەکی زۆر بیهێڵمەوە. باش ئێستا جا بۆ هەڵنەسین هەرەوە منش هاتم ئەوە بڵێم مامۆستا شەستێ لەگەڵمانە پێمان بڵێ بەم یاریانە تۆ چۆن ئەم هەستانە لە مناڵە تێکەڵ ئەکەی بۆ نمونە ئێستا ئەمە زیاترین پاکێجێک کە لە بەردەستمانایە بۆ فێرکردنی بابەتی کوردیە من سەرنجە سەرەکیەکەم و بڵێین ئەوەی کە زۆر زۆر تەئکیدم لەسەر کردۆتەوە بابەتی کوردی و بیرکاریە لە مەکتەبە بۆچی لەبەرئەوەی کەرەستەی فێرکاریمان بۆ ئەو دوو بابەتە نییە ئێمە کەرەستەی فێرکاریمان بۆ ئینگلیزی فرو فراوان بڕۆ ناوبازاڕەوە پڕە بۆ عەرەبی هەیە بەڵام منێکی مامۆستا کاتێ دەست دەبەم بۆ فێربوونی کوردی لەبەرئەوەی کە هیچ کەسێک نییە بە دەقیقی ئیشی لەو بوارە کردبێ سەرچاوەی کوردیمان زۆر زۆر هەژارانەیە و من زۆرترین جەختم لەسەر سەرچاوەی کوردی کردۆتەوە ئەمە لە هیچ شوێنەکان نییە ئەمە هەم بیرۆکەکەی هی خۆمە هەم ئامادەکردنە کەرەستەکانی هی خۆمە و بڵێین کەرەستەکانیشی بە جۆرێکە کولفە ئەگەڕێنێتەوە بۆ مامۆستا مامۆستاکانی هاوڕێ من ناچارن بەردەوام شت دروست کەن ئەی فۆر سەرف کەن چی سەرف کەن کات سەرف کەن بەڵام ئەمە ئامادەیە یەک جار ئەمە ئەبات و بۆ چەندین ساڵ بەکاری هێنێ موکناتیزیە بە بۆردەوە ئەنووسێ یعنی کێشەی ئەوەشی بۆ حەلەکا کە ڕای بگرێت و چۆن بێت و ئەمانە ئەمە پەزڵێکە دروستم کردەوە باشە مامۆستا ئەگەر بفەرمی بێیتە ئێرەوە بۆی هاوکارانیشم بتوانن زیاتر عەفو ئەو بابەتانە وەرگرێ. با ئەمە بێنم بۆ نموونە. ئێستا من ویستم باسێکی ئەمە بکەین ئەمە چەنە گرنگە تۆ ئەڵێی شێر بەڵام وێنەکەشی لەگەڵا بێ بۆ منداڵ بۆی کە بیناسێتەوە و وشەکەشی لەلا بێت و ئەوەشی کە گرنگە تۆ بتوانیت چۆن بۆی شی ئەکەیتەوە. ئێوە وەکو لەگەڵ مامۆساکان ئەوانەی لە بواری پەروەردەیا مناڵ فێرەکەن ئەم ڕێگای کە تۆ خۆت دروستت کردووە لەم کەرەستانە کە کەرەستێکی زۆر سادەن بەڵام ئەمێنێتەوە و ئەتوانی چەندین زانیاری پێ بەخشی چۆن ڕێنماییانەی تێ کە مناڵەکە تێبگەیەنێت ئەوە گرنگترین شتە. زۆر ڕاستە من هەر کەسێک کە پاکێجەکانم لێ داواکا وردەکاری بەکارهێنانەکەشی بۆ باسەکەم وە چۆنێتی جێبەجێکردنی یاریەکەشی بۆ باسەکەم لەبەرئەوەی بیرۆکەکە زۆر تازەیە لە کوردستانا بەکار نەهاتووە بۆ یەکەم جارە ئەکید مامۆستاکان چۆنێتی جێبەجێکردنەکەی نازانن بەنیسبەت ئەمەوە من جەخت هەمیشە لەسەر یەک شتەکەمەوە ئەڵێم لە ئێسایا لە باخچەکان و لە قوتابخانەکانیشا چالاکی زۆر ئەکرێ زۆر زۆر چالاکی ئەکرێ بەڵام چالاکیەکان بە ئاراستەیەکە دواجار هەدەفە سەرەکیەکە ناپێکێ هەدەفی سەرەکی لە فێربوونی بۆ نمونە من ئەمەوێت لە کۆتایا تەلەبەکەم بزانێ ئەمە پیتی کێیە بەڵام ئەونە باسی کەبابی بۆ کەم لە ڕۆژەکە کاتی وەی پیشانەیەم ئەڵێم ئەوە چێڵە و کەبابە. چەند جار مامۆستاکانمان دووچاری ئەو کێشەیە بوونەتەوە لەبەرئەوەی چالاکیەکانمان بە ئاڕاستەی هەدەفە سەرەکیەکە نیە کە فێرکردنی پیتەکەیە باشە بەڵام بەم پاکێجەی کە من حازریەکەم هەدەفە سەرەکیەکە پێکی کە فێرکردنی پیتەکە و ناسینەوەی پیتەکی بێ لەبەرئەوەی هەدەفەکە بە چوار بە دەوروبەری پیتی کە ئەسوڕێتەوە نەک دواجار من بمەوێ لە کۆتایی یا چالاکیەکەم کرد بێ بڵێم چالاکیەکەم کرد پەزڵە بەڵێ هەبوو هەموو پیتەکانم پەزڵە حازر کراوە چۆناهی ئەمە هەشت جۆر پاک بڵێن سێتی جیاوازمان هەیە بۆ فێرکردنی پیتەکان ئەمە جۆرێکیانە پەزڵەکە لە شێوەی هێلکایە مامۆستاکە ئەم پیتانە بە تێکەڵی لەسەر بۆردەکە ئەیات بۆردەکە ئەیگرێت چکە موگناتیزیە و قوتابیەکان یا بە گروپات گروپات دروست دەکات و سێتەکە لە بەردەمیانە دائەنێ کام گروپە توانی بۆ نمونە ئەمە. کاتێک هێلکەکە تەواوە بێ کە تەواوکەرەکەی خۆی دۆزی بێتەوە کە کێ لەگەڵ پیتی کەیا بەکارەهێنرێ. ئەمە هەستی جوڵەیی دەرگیر کردووە، تەرکیزی دەرگیر کردووە، بینینی دەرگیر کردووە. باشە زۆرترین هەستی مناڵەکە و بەکار هێناوە، لەبەرئەوە هەم ئاسان ئەچێ بۆ یادگەی کورتخایەن و هەم بۆ ماوەیەکی زۆر لە یادگەی درێژخایەنە ئەمێنێتەوە. باشە مامۆستا ئێستا ئەمەیان پیتی ف بە دوو شێوە یاوتە هەم ف لە کۆتاییا بەکار بێ هەم ف لە ناوەڕاستی وشەیە. ئەوە تەواوکەرەکەی لێرە. دەفەکەیە پێم وابێ وایە؟ ئەمەوێت تەواوی کەم. نا دەفێکم دۆزیەوە سووریشە ئەمە نابێ بێ؟ ئەمە. بۆی بۆی لەمە تێ بگەین بزانین ئەمە چۆنە؟ یەکێک لە کێشە سەرەکیەکانی فێرکردنی کوردی ئەوەیە قوتابیەکەی من نازانێ کامە پیت نالکێت کامە پیت ئەلکێت و کامە پیت تەواوکەرەکەی ها پیتی ناوەڕاستە کەوە زۆر گرنگە بزانم. بەڵێ من ئەم ڕێگەیە بەکارهێنم کە هەستەکەم زۆر بە دەگمەن بەکار ئەگەر هەیە بەکارهێنرابێ یان نا ئەمەم بۆ مامۆستایان حازر کردووە کە پیتەکە وەکو دەستێکم لێ کردووە بۆ یادگەی بینینی مناڵەکە تێر بێ لەوەی کە ئەمە دەستی یاوەتە دەستی پیتەکەی تەنیشتی ئەتوانێ بیگرێ. تەسەورەکەم ئەگەر مناڵێک ئەمە ببینێ قەت بیری ناچێتەوە و لە شوێنێکا پێی ئەڵێم ئەمە لە هەردوو لاوە دەستی هەیە کە ئەکرێ لە بەینی پیتەکانا دابرنێت و ئەمانە مناڵێ ئەمە ببینێ بیرچوونەوە مەحاڵە و جگە لەوەش من ئەم دەستانەم ئامادە کردووە بۆ مامۆستایان کە مامۆستایان ئەتوانن پیتەکە بنووسێ لەسەر بۆردەکە و دەستەکەی پێوە بنووسێنێ بڵێ ئایا ئەم ئەم شوێنی دەستە من دامناوە دروستە؟ یا دروست نییە باشە ئەمە بۆ ڕۆزە ئەو پەڕی یانی ئەتوانێ دەستەکەم بە داخراوەی کردو پیتەکە ئەنووسێ دەستەکە داخراوە ینی لێرە ئەم پیتە ناتوانێت قفڵ بۆ ناتوانێت کەسی بەرامبەری بگرێ بۆ پیتەکانی کۆتایە سەفێ لە شوێنێکە ناتوانێت بگرێ لە شوێنێکە تەواوکەری پیتەکەی بۆ کۆتایی ئەم شێوازە ئەو شێوازەی فێر بکەی بۆی کامەی بینی بزانێ لە کوێ بەڵێ بەڵێ پیتی ناوەڕاستی وشە و کۆتایی وشەمان هەیە کە مامۆستایان زۆر دەرگیرە بن بۆ تێگەیاندنی ئەمە لە قوتابی. ئەمە تەکنیکێکی زۆر سادەیە کە کاریگەریی زۆریشی هەیە بۆ مانەوە لە زهنی قوتابیەکان. کەواتە بۆ هەموو کێشەیەک چارەسەرە لایە. باسی ئەم یاریانەی ترمان بۆ ئەم یاریانەی تر ئەمە یاری باسکەی. وەستا ئێمە مناڵە بووین ئەمە دەموچاو بوو لاسکێکی پێوە بۆمان کردە چاومان کۆمەڵێ دەموچاو هەبوو بەس نازانم تۆ ئەمە بۆچی بەکارێنی. ئێستا جەنابتان کوڕن لەوە ئەچێ بۆ تۆ ئەمە سەرنج ڕاکێشتر بێ و لەوە چێ بۆ سەحەر خان یاریەکی کچانە کە دروستم کردبێ منی مامۆستا ئەبێ بزانم تەلەبەکانم مادەم کوڕ و کچ و تێکەڵێکە لە جۆراوجۆرەکان ئەبێ ئەو کەرستانەی بەکاری هێنم سەرنج ڕاکێش بێ بۆ کەسی بەرامبەرم ئێستا بۆ نمونە ئەمەم دروست کردووە باشە ئەمە مقناتیزیە بە بۆردەوە ئەنووسرێ و کۆمەڵێک تۆپی لەگەڵایە ئەم تۆپانە مامۆستا وشەی گونجاوە نووسێ بۆ نمونە من خەریکم چوزانم جۆرەکانی verb شەرحەکەم باشە چەند جۆرێک verb ێکی past و verb ێکی present و verb ێکی ڕابردوو ڕانەبردوو ئەوانە لەسەر ئەوە بە تێکەڵیە نووسم و بە قوتابیەکان ئەڵێم گۆڵەکەی ئێمە ئامانجەکەی ئێمە ئەمڕۆ کرداری ڕابردووە لە کۆتایی وانەکەی ئەمڕۆ تۆ ئەبێ بتانی ئەو کردارە ڕابردووانەی کە پەیوەستن کە کرداری ڕابردوون لە ڕانەبردوو ئەوانە جیاکەیتەوە بیهێنی بە موکناتیزەکە ئینوسێنە بە بۆردەکە و بەم شێوەڵین گۆڵ کردووە یان نۆ کردووە ڕوونە فکرەکە و ئەمە ئەکرێ بۆ هەر بابەتێک بەکار بهێنرێ بۆ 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 چاندنی بەهایەک لە مناڵێکا کە من ئەمەوێ فێری ڕاستگۆیی کەم کۆمەڵێک کاری باش و کۆمەڵێک کاری خراپی بۆ ئەنووسم و دواجار مناڵەکە کارە باشەکە لە کارە خراپەکان جیاکاتەوە و هەروەها ئەم یاری باسکەیە ئەو یاری گەنمەشامیە یا حەزەکەم باسێکی ئەم کەرەستانە بکەم کە بۆ تێگەیاندنی هەزاران و دەیان و سەدان و ئەوانەیە کە کێشە سەرەکیەکەی مامۆستای بیرکاریە ناتوانێت ئەمە بکە بەڵام کە قوتابی ئەمەی بینی چکە بیرکاری شتێکە نابینرێ لە بەرەوە تێگەشتنیشی تێگەشتنیشی بۆ مناڵان قورسە حەزەکەم ئەمانە سەرنج بخەینە سەری. وەڵا زۆرن یاریەکان. یاریەکان بەس پاکێجی بیرکاریەکەم 440 پارچەیە بەس بیرکاریەکە یعنی ئەمە ئێستا بەشێکی زۆر زۆر کەمە لە هەموو پاکێجە جۆراوجۆرەکان بۆ منم نەمەوێ گەورەتر و بچووکتر لە قوتابی بگەیەنم ئەم ژمارەیە گەورەترە یان بچووکتر؟ مناڵێک ئەمە ببینێ ئاسانتر لە زهنیا ئەمێنێتەوە یان ئەوەی کە من بەس حاڵەتێکی ئەوەی بۆ دروست کەم ئەکید ئەمە وانە لەبەرەوە ئەم بەکارهێنانی کەرەستانە ڕێگەیەکی هەرە باشە کە ئێستا لە توێژینەوە شان لەسەرەوەی کاریگەریەکەی بزانین بە دەقیقی و بڵین ئەنجامی توێژینەوەکە پێشکەشکەین ئەکید کاریگەریەکەی زۆر زۆر زیاترە بێ لە هەر حاڵەتێکی کە. گەنمەشامیەکە چی پێ ئەکرێ؟ گەنمەشامیەکەش دیسان گەنمەشامیەکە دائەنێی وشەی جۆراوجۆر لەسەر دەنکی گەنمەشامیەکە دانێ بۆ نمونە من ئەڵێم باران لێرە نووسم باران و پیتی ب ر ئا س پیتە جۆراوجۆرەکانم لەسەر دەنکە گەنمەشامیەکە نووسیوە. ئەو کاتە قوتابیەکە ئەبێ ئەو پیتانەی کە پیتی بارانە بۆ من جیاکاتەوە. ئەم بۆ فێرکردنی وانەی کوردیە کە مامۆستای کوردی هەمیشە ئەڵێ من کەرەستەم نییە بۆ ئەوەی وانەکەمی پێ بڵێمەوە، ئەبێ زۆر هیلاک بم بۆی هەدەفەکەم بگەیەنم. پێویست ناکە کەباب بێنی بۆی دوایە تەلەبەکە بڵێ وەڵا ئەوە پیتی کەبابە، کولفەیەکی زۆریش بڵێین سەرفەکەی، ئەوە بە ڕێگەیەکی ئاسان و تۆ هەدەفەکەشت پێکاوە. ئەم کاتژمێرانە بۆچی دواجارە ئێمە وانەی بیرکاریش و وانەی ئینگلیزیش بڵێین سەعات فێری قوتابیانەکەین و دواجار ئەبێ ئەمە مکناتیزیە بە بۆردەوە نووسێ. بەڵێ پشتەکەی هەمووی چی پێکی پێوە ئەبوو هینیان کردایە، ئەبوو بیان کێشایە لەسەر تەختەکە و هیلاکەت و مانوێتی ئەوانە. ئەمە پاکێجەکەی زۆرە بڵێن flash card ی لەگەڵایە بۆی قوتابیەکە بە گروپات، ئەمە هەمووی ئیشم لەسەر گروپات کردو کە لە دواجارە تۆ بە یاری و بە گروپات توانی بێت و هەدەفەکە دایکیش باشە لە ماڵەوە. ئەمە ئەکید من ناڵم پاکێجی دایکم ئەمە لە ماڵ شۆفێرە کرێت. زۆر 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 پاکێجی ئەوەی کە ئیشمان کردو بۆ دایکان هەتا ئەو یاریانەیە من بڵین ئەو کۆرسێک کە ئامادەم کردووە 100 یاری کە کولی یارییەکان ئەوە نیە من بڵێم ئەم کۆرسەم لە سویدەوە هەڵگرتووە سەحەر خانم هێناومە وەرن جێبەجێی کەن ئێوە لێرە من شتێکی کوردیە ئیتر نایەوێ بیکوردێنی. من لە لادێکا شتێکی قورسیش نییە کە بڵێی دایک ناتوانێ فێری بێت. خوا ئەمە چێژ بەخشە من وەکو خۆم ئێستا حەزم ئەکرد خۆزگا لێرە ئەنجامە بدایە لەگەڵە بەشدار بین چ بگا بە دایک و باوکەکان بەڵێ. بڵێم من ئەم کۆرسەم لە لادێکا جێبەجێ کردووە کە باوەڕم زۆربەی مامۆستاکان ڕێیان ناکەوێتەوە شوێنەوە نە لادێیەکی دوور و پێچ و کەرەستەی کەم لەبەردەستما بۆ ئەوانەوە هەتا تۆ توانی لە قوتابخانەیەکی ئەهلییا کە زۆرترین ئامادەکاری کرابێ بۆ وانەوتنەوە جێبەجێکی لەبەرەوە من هەموو جارێ ئەڵێم ئەڵێم عیلمێکم هێناوە جلی کوردیم لەبەر کردووە و شاڵی لەبەرایە و تۆ ئەتوانی جێبەجێکی لەگەڵ خۆتا و زۆر یەخوا دەست خۆش بێ ئەمەیان چیە مامۆستا ئەم ماسیە و ئەوەشیان بڵێین ستراتیژی حەوزە ماسی پێ ئەوترێ. باشە چیە بۆ مەبەستی چی ئەمەشیان هەر بڵێین بۆ ئەم پاکێجی بڵێین گەنمەشامی و حەوزە ماسی و گۆڵەکە بۆ زۆر مەبەست ئەتوانی بەکاری بهێنی. کێشەی ئێمە ئەوەیە نازانین کام کەرەستە بەکاربێنین بۆی بڵێین پەیامەکەمان بگەێنین. باشە من ئەوەنە کەرەستەی جۆراوجۆرم ئامادە کردووە کە ئیتر تۆ هیچ مامۆستا پێویست ناکا بیرکاتەوە تەنیا جێبەجێیەکە. مامۆستا کێشەی چییە؟ پلان چۆن دابنێ. باشە من پێڵێم ئەڵێم بۆ فڵانەوانە ئەم کەرەستەیە بەکاربێنە وای لێهاتووە مامۆستاکان کتێبەکەم بۆ نێرن لاپەڕی کتێبەکە شەو ئەڵێ بەیانی ئەمە چۆن بڵێمەوە باوەڕەکەی سەحەرخانانی چەند جار ئەوم هاتووە پاکێجەکەم بۆ بنێرە زەحمەت نەبێ من ئەم ئەم list ە نازانم چۆن بڵێمەوە ئەمە چۆن پەیوەندی بە بەڕێزتەوە کە لەگەڵانە هەندێک مامۆستا page م هەیە لە ڕاستیا گرنگیم نەیە بۆ بە social media بەڵام لەم ئەخیرەوە نزیکەی دوو مانگێکە page ەکەم داناوە باوەڕ ناکەی مامۆستایان چەند موشتاقن لێ 350 مامۆستا کەرەستەکان بەکارەهێنێ و ئەو کۆرسەی منی وەرگرتووە و کۆرسی یاریکردنەکەەوە ئەیڵێتەوە چکە سەد یاریم ئامادە کردو یاریەکان سەحەرخان لە هەمووی مهمتر کێشەی بەکارهێنانی ئایپاد و مۆبایلە لە لای دایکان و باوکان و لە لای مامۆسایانیش هەتا من حەزەکەم تۆزێکیش قسە لەسەر ئەوە بکەین کە ئایا منی دایک ئەتوانم ئایپاد بکەمە هۆکارێکی یارمەتی دەر بۆ فێرکردنی خۆم چۆن ئەڵێی هەمیشە ئەڵێن ئەڵێن کاتێ تۆ ئەتەوێ شتێک لە کەسێک وەرگریتەوە ئەو شتە لە لای خۆشەویسترە بێ کل ممنوع مەرغوب ئێمەی دایکان هەمیشە شەڕی وەکەین ئەمانەوێ ئایپاد و مۆبایلەکەی لە دەست ئیمتیحانێتی سەعیەتی تەواو ئەوە بکە ئەوە بکە ئەویش ئەوەنەی کە بێزارە بێ و ئەچێ بە دزیوەی کا بە چۆنەڵی شەڕەکا بۆی بەکاری بێنێ. من یاری ئەلکترۆنی فێری دایک و باوکەکەم و فێری مامۆستایانەکەم ناوەڕۆکەکەی بە دڵی تۆ بێ یەعنی تۆ ئەتەوێ مناڵەکە فێری ڕاستگۆیی کەی ناوەڕۆکی ئەم یاری ئەلکترۆنی ئایپادی بەدەستەوە بەڵام فێری ڕاستگۆیی کردووە ئەمە چۆن؟ ئایپا سیستماتیک کە فێری یەکەم بڵێن دوو سەعات کۆرسە وەریەگرێ بۆ یاری ئەلکترۆنیەکە هەنگاو بە هەنگاو یانی جۆرێکی شەرحم کردووە هەموو کەسێ ئەتوانێت جێبەجێی کە هەموو کەسێ ئەتوانێت بەکاری بێنێ یانی جۆرێک نییە کە بڵێن ناڕەحەتە و بۆ منێ کە زۆر ئەهلی بەکارهێنانی کۆمپیوتەر و ئەوە نیم ناتوانم جێبەجێی کەم و ئەوانە. بۆ مامۆستای ژەروەها من زۆربەی دەرسەکانم خۆم وانەی ئینگلیزیمە وتەوە ماوسێکمە بر ماوسێکی wireless و ئەمە دەستی تەلەبەکان present perfect ناڕەحەترین بابەت بوو بۆ ئەو قۆناغی من ئەموتەوە present perfect شەڕ بوو لەسەرەوەی کێ بەشداری کا چونکە دواجار یاریەکی کرد و یا بووم بە داداشۆکە و شەڕی ئەوەیە کرد کێ بەشدار بێت و کێ ئەوە بێت و کێ point ی زیاتر بێنێت و مامۆستا ئەبێ هۆکارێ بدۆزێتەوە بۆی تەلەبە ڕاکێشێ بۆ ناو دەرسەکەی تەلەبەکە شەڕی بەشداری کردن بکا نەک بچێ لە دواوە دانیشێت و تا کۆتایی دەرسەکەی خەوی بێ. لەخوای بێ کاتەکە زوو بڕوا. ڕێک ڕێک ئا من هەموو جار ئەڵێم بۆچی وانەی وەرزش خۆشترین وانە بووە لەلای ئێمە لەبەرئەوەی کە هەمیشە جوڵەی تیابوو چێژی تیابوو لەزەتی تیابوو. نازانی چۆن کاتەکە ئەڕوا و سوودیش ئەبینی هونەریش وایە بە شێوەیەکی گشتی مامۆستا لە page ەکەی خۆت. ئەم بابەتانە کە باسی ئایپادت کرد بابەتێکی زۆر گرنگە چونکە ئێستا زۆرینەی دایکەکان گوێیان لێ بێ مناڵەکەی ئایپادی هەیە ئایپادی نەبێ مۆبایلەکەی خۆی لێ ئەسەنێ چۆن لە پەیجەکەی خۆت ئەمانە بڵاوەکەیتەوە ڕێنمایی ڕاستی ناڵێم پەیجەکەم زۆر زۆر تازە و ساوایە بەڵام پێمان بڵێ ناوەکەی چییە؟ ناوی زەهرا M محەممەدە هەر بە ئینگلیزی بنووسی زەهرا نقطەیەک M نقطەیەک محەممەد بڵێم ببوورە زەهرا M ڕەئوف زەهرا نقطەیەک M نقطەیەک لەگەڵ ڕەئوف ڕەئوفەکەش هەر بە ئینگلیزی بنووسن هەر بە عەرەبیش search کەن بۆ ناوەکەی خۆم لەوە چێ بیدۆزنەوە هەر زەهرا محەممەد چکە پرۆفایلەکەم ناوەکەی ئەوەیە ئەنجا ویستم قسە لەسەر ئەوە بکەم من هەموو جارێ ئەڵێم ناتوانانی شتێ لە مناڵ وەرگریتەوە بەبێ ئەوەی بەدیلێکی باشتری بیتێ ئەبێ منی دایک ئەوەنە چەکم پێ بێ کە ئەگەر ئەمەم لێ سەندەوە پێی بڵێم ئەمە لەوە باشترەوە مناڵەکەش و قەناعەتی بۆ دروست بوو بێ من ئەبێ ئەوەنە یاریم پێ بێ ئەوەنە قسەیەک هەیە ئەڵێ ئەگەر لە تەمەنی مناڵیە ڕۆژانە 20 دقە کاتی بە quality بۆ مناڵەکە و دانەنی لە تەمەنی گەورەیە بێ 20 سەعات ڕاکی بە دوای بۆی بیکەیتەوە بە مناڵی خۆ چکە وا لێ دوورەکەوێتەوە نایەتەوە بۆ لای تۆ. ئەم قسەیە زۆر زۆر ڕاستە. من من دایکان فێری کۆمەڵی یاری ئەکەم کە بتوانێت لەگەڵ مناڵەکەی ڕۆژانە کاتی بە quality سەحەرخان ئەزانی یعنی چی؟ من و تۆ هاوڕێین بەیەکەوە. ڕۆژانە بەیەکەوە دەرەچین بەڵام کاتی بە quality مان نیە کاتی بە quality یەعنی کاتانێک کە من هەست کەم تەواوی سەحەرخان هی منە تەواوی من هی ئەوە گوێم چاوم دەستم قاچم هەمووی گوێی لە تۆ گرتووە دایکان ئەمە ناکەن بالضبط دایکان ئەمە ناکەن دایکان لەبری ئەمە چی ئەکەن مۆبایلەکەی بەدەستەوەیە تەلەڤزیۆنەکە داگیرساوە چێشت لێ ئەنێ لەگەڵ هاوسەرەکەیا قسە ئەکا ئەڵێ ئەوە نیە کاتم ماوە بە تۆ بۆ مناڵەکە بۆ ڵەشەکەیشم بەسەر یا فەقیرە ئەوە نیە کاتم داوە بە تۆ ئەوە نیە دانیشتومە دیار تۆ ئیتر چیتەوێ ئەوە نیە ڕۆژانە بەڵام ئەم 20 دەقە بە quality من کۆمەڵی یاسای پێ ئەڵێم شوێنی جێبەجێکردنەکەی ئەبێ چۆن بێ چ ڕێگایەک بگرێتە بەر بۆ ئەوەی مناڵەکە ئەو پەیامی پێ بگا کە ئەمە 20 دەقە بە quality ەکەی تۆیە و بەم 20 دەقەیە تۆ ئەتوانی یەک دنیا لێهاتوویی فێری مناڵەکە بکەیت. ئێمە دەستخۆشی لێ ئەکەین زۆر زۆر سوپاس بە هیوای ئەوەی نموونەت زیاد بێ بە هیوای ئەوەی کە ئەم زانیاریە گرنگانە لە ڕێگەی یاریکردنەوە سوودی هەیە بۆ مناڵەکانمان یەخوا بگاتە لای هەموو دایک و مامۆستایەک بۆی کە بە باشی مناڵەکانمان فێر بکەن دووبارە سوپاس بۆ تۆ بەڕاستی ئەمە کارێکی زۆر مرۆیی و کارێکە لە پەروەردەکردنی مناڵەکانمان ئەتوانین سوودی لێ بینین دووبارە سوپاس بۆ تۆ دەستت خۆش بێت خۆشەویستان هاتینە کۆتایی پرۆگرامەکەی ئەمڕۆشمان بە هیوای ئەوەی سوودتان لە تەوەر و بابەتەکانی ئەمڕۆمان وەرگرتبێ هیوای هەینێکی و.